ئەمانەیە بچین سەردانێکی ئەم وەزەخانەیە بکەین کە شوێنێکی کە لە پوریە بزانین چیان تیان نمایش کردو. با بچینە ژوورەوە بزانین چیان کردو. زۆر دەمێکە من خەریکم ئەمەیەکەوە بێم سەردانێکی ئەم وەزەخانەی ناو ئوتێل فەڕەح بکەم. ئێستا چینە سەرەوە بزانین ئەم وەزەخانەیە چۆن و چی دەست پێکراوە چیان کردووە. ئەمەم وەزەخانەکەی بەڕاستی شتێکی جوانیان کرد. کاگ عرفان جانم کاتێ باش شاشی قوربان جان ئەحواڵە باشە شکر تەمانە کاگی عرفان سەرۆکی ڕێکخراوی کەلەپوری کورد ئەم ئوتێل فەڕەح بەڕاستی کارێکی زۆر پیرۆز و جوانی کردووە. ئەمانەیە لە نزیکەوە تەمپرتیارێکی لێ بکەین و قسەمان بۆ بکە لەسەر ئەم وەزەخانەی مە چۆن دەستی پێکردو کاگ عرفان. سەرەتا من بەخێراتن دانەکەم کاشێزاد بەخێراتنی پیجەکە دانەکەم سپاس دەکەم. ئێمە وەکو ڕێکخراوی بوژانەوەی کەلەپوری کورد و وەزەخانەی کەلەپوری کورد سپاسی هەوڵ و ماندووبوونە بێوچانەکان تانەکەین کە بە شەو و ڕۆژ خزمەت و لە هەوڵی پاراستنی مەعالیمی سلێمانی و کوردستانان دەستان خۆش بێت بۆ پاراستنی شوێنەوار و کەلەپورەکانی کوردستان. بەڕاستی پیجەکە ئێوە یەکێکە لە پیجە جوانەکانی سلێمانی، پیجە جوانەکانی کوردستان. لێرەشەوە دیارە پاراستنی کەلەپور و شوێنەوار ئەرکی سەرشانی هەموومانە، چی ئەو کەسانی لە دەرەوەی وڵاتن، چی ئەو کەسانی لە دەسەڵاتان، چی ئەو کەسانی کە خەمخۆری ئەم نیشتیمانن لە ڕابردوو لە ئێستاشە. دیارە ئەم چرایە ئەم بەیداغی کە ئێمە هەڵمان کردووە پێویستە هەموو هاوکارمان بن بۆ مەعالیمی پاراستنی شوێنەوار لە کوردستان. دیارە ئێمە کە باسی سلێمانی ئەکەین، سلێمانیش بەشێکی کوردستانە. ئەگەر هەولێر بێ، سلێمانی بێ، زاپۆ بێ، دۆک بێ، ئەم کارانە بە ئەرکی سەرشانی خۆمان نەزانین. من لێرە وەکو ڕێکخراوی بوژانەوەی کەلەپوری کورد جارێکە سپاسی ئێوە ئەکەم بۆ پاراستنی مەعالیمی سلێمانی، بۆ کۆکردنەوەی وێنە جوانەکان، بۆ پاراستنی شوناسی شاری سلێمانی. بەخێر بێن سەرچاو بۆ مۆزەخانەی کەلەپوری کورد. چاوەکانە خۆشە دەستخۆشی مە زۆر زۆر دەستخۆشی لێ ئەکەین. بەڕاستی کارێکی پیرۆز و جوانە کردووە، شتێکی زۆر جوانە. بە شتەکان لە نزیکەوە بیان بینین و ئینشاڵا چینە ژوورەوە بزانین کارەکانی بەڕاستی تا بڵێ جوان و پیرۆز. بەداخەوە کە من تۆزێ دواکەوتم مە بۆیە زووتر سەردانی جەناتم کردایە. چاوەکانی خۆش بە بۆ نیشتیمانە کراوە بۆ پارێزگاری لە کەلەپور و شوناسی نەتەوەکەمان کراوە. ڕێکخراوی بوژانەوەی کەلەپوری کوردستان ها خزمەتکارێکی پاراستنی کەلەپور و شوناسی نەتەوەکەمانە. پشتیوان بەخوا بە هەوڵی هەموو لایەک، بە هەوڵی سەرۆکی حکومەت، جەگری سەرۆکی حکومەت و سەرۆکی هەرێمی کوردستان داوایان لێکەین. لەبەرەوە ئێمە لە سلێمانی ئێستا ماڵی شێمەحموومان هەیە کە نۆژەن ئەکرێتەوە و ماڵی پیرەمێدمان هەیە نۆژەن کراوەتەوە و چەند شوێنێکی کەشمان هەیە لە ئایندە نۆژەن ئەکرێنەوە. من پێشنارەکرێن بیرێن بە کەسانی خەمخۆری ئەم نیشتیمانە، وەکو من لێرەوە پێشنارەکەم کە بۆ حکومەتی هەرێم، بۆ پارێزگای سلێمانی کە ماڵی شێمەحموو تەواو بێ، بکرێ بە مۆزەخانەیەک تایبەت بە ماڵی شێمەحموو. کەسانی وەک ئێوە، خەمخۆرانی وەک ئێوە، ئێمەش پاڵپشتانەکەین کە بکرێ بە مۆزەخانەیەک و بۆ ناساندنی شوناسی نەتەوەکە و شێمەحمود و دەسەڵاتەکەی و حکومڕانیەکەی کە لە کوردستانە. بەڕاستی نابێ بەم شێوازە بمێنێتەوە. من لێرەوە سپاسی یەک بەیەکی ئەو کەسانەکەم کە پاراستنی شوناسی شاری سلێمانی، ئەگەر شاناسخان بێت و ئەگەر سەرۆکی حکومەت بێت و ئەگەر کاخوبات بێت، کاک مەسروود بێت، جەنابی پارێزگای سلێمانی، ئەنجومەنی پارێزگای سلێمانی بێت و پیجە جوانەکەی ئێوە بێت و ڕێکخراوی بوژانەوە بێت، ئەمە تەنها بۆ مەعالیمی سلێمانیە، بۆ پاراستنی
وڵاتەکەمانە بۆ پاراستنی شوناسی نەتەوەکەمانە بە هەموو شێوەیە پاڵپەشتی هەر کەس و لایەنێکن کە خزمەت بە سلێمانی و کەلەپوری کوردستان بکات. زۆر بەخێر. ئێمەش هەوڵێین ئینشەڵا بە جۆمان بکەن بیکەن بە مۆزەخانەیەکی جوان ماڵی بارگای مەلیک مەحموو ڕەسمەکانی تیان نمایشکرێ و یادگارەکانی شێ مەحموو هەمووی تیا نمایشکەین ئینشاءڵا. ئەگەر بە جۆمان بکەنەوە ئێمە زۆر پێخۆشحاڵە بین. شتێکی زۆر جوانی تیاکەینەوە ئینشاءڵا لەگەڵ کاک عیرفانە بەیەکەوە هاوکارمانە کاویش زۆر سپاس دەکەین. ئەم ژوورەشمان بەناوی ژووری حەفسەخانی نەقیبەوە داناوە وەڵ شاژنێکی نەتەوەکەمان ئەم ژوورەمان تایبەت کردووە بەو وەمیانەکان یان گەشتیاران کەێن لە یەکەم ژوورەوە ئەلێرەوە ناساندنی بەشێک لە مەعالیمی سلێمانی کە بە وێنە و بۆ پارچەکە لە گولیانەی کە لێرە پارێزراون بۆیان ئاشناکەین. وڵات دەستەکانی خۆشی بەڕاستی شتێکی جوانە کردو وایە وڵای زووتر سەدانمان کردیتە هەیە نۆژور هەر ژوورە و تایبەتە بە شێوازێکی ژیانی باباقیرانمان ئەم ژوورەمان تایبەت کردووە بە پیشەی کۆنەکانی کوردستان وەجلوبەرگی خانمان و ئەو هەیاسە و تاسکڵا و کەوای لۆکە لە ناو فەرش و جاجم و بەڕا بۆی ئێمەش کورد بەڕاستی لە بواری کە لە پورە زۆر دەوڵەمەە بەڵام بەداخەوە تا ئێستا لە کوردستان هیچ ناوەندێکمان نییە بۆ کۆکردنەوەی دەست پارچە کەلەپوریەکان هەمانە شوێنەواریشی باشی بۆکراوە بەڵام هیچ ناوەندێکمان نییە بۆ کۆکردنەوەی کەلەپور ئەوەی کراوە بە هەوڵی خەمخۆرانەی چەند کەسێکی ئەم نیشتیمانە کراون و لێرەوە ئێمە پێویستە هەمومان تیمێکی چاک دروستکەین بۆ پاراستنی کەلەپور و دەستنووس و بەڵگەنامە مێژوویەکان لە کوردستان بە خۆشبەختانە ڕێکخراوی بژانەی کەلەپوری کورد ئێستا کە سازنگە و مشتماڵی دەستنووس و بەڵگەنامە مێژوویەکانی لە کوردستان ساز کردووە. دەستەکانتان خۆش ئینشاءڵا ئەمەش هەرم ژوورش تایبەتە بە ئەو پیشە کۆنانی کە لە زووە لە سلێمانی هەبوون بەڕێزت خۆت ئاشنای بەم پارچە کەلەپوریانە ئەمە چەندچە ڕێکە لە ساڵی 1960 لە قەڵاتزیە دروست کراوە و ئەم پارچانەش پارچەی ئەوە بۆ کشتوکاڵ بەکارهاتن لە وڵاتەکەمانە ئەمەش هی ماڵی کامەرانی خولەسنەی ئەحمە شەماڵ خوا لە خۆش بوو ئەوان هێناوێنە پێشکەش بەم مۆزەخانەیان بەڵێ زۆربەی ئەم پارچانە سپاس بۆ خەمخۆران بۆ خەڵکی سلێمانی و خەڵکی کوردستان بەشێک لەم پارچانە پێشکەش کراون لەلایەن هاوڵاتیانی خەمخۆرەوە کە بۆی هەستیان کردووە کە پارچەکان لە مۆزەخانەکان بن باشترن بۆی ناسنامەی نەتەوەکەمان بپارێزێ دیارە خەڵک هاوڵاتی خەمخۆرە بۆ پارچەکانی هیوادارین حکومەتی هەرێمش هاوکاری هەمومان بێ بۆی بفان دەستنووس و بەڵگەنامە فەش و جاجم و بەڕا بەیان بیان پارێزی ئەم ژوورەمان هەیە مامۆستا شێرزاد تایبەتە بە خەنجەری دەمان ئێستا بەڕێزت باسی خوا لێ خۆش بوو قالی مچیل ئەوە باوکی کاگعباس یاسنگەرم بەرامبەر دوکانی باوکم بوو ئەو خەنجەرانە ئەو دروستیە کرد کابرایەکی هەر شێوەشی لە شێمەحموی نەمرەس و عەبایەک بەشانێ بوو من مناڵ بووم چوومەتە لای ئەم خەنجەری دەبان و شتی دروزە کرد ئەو کاتە بەڵێجاوە خۆ دەزانی ئەم خەنجەرە دەبانانە ڕەمزی نەتەوەی کوردن بەشێک لەسەرکردەکانی کورد هەمووییان خەنجەری دەبانیان بەکارێنە ئەمەش لە کتێبەکەی ڕیچەوە جیراوە کە وێنەی خەنجەرێکی دەبانە بە سپاسالاری عەبدڕەحمان پاشای بابانەوە سەدەی هەژدەکە ساڵی 1920 کە مستەڕی هاتووە ئەمە یعنی خەنجەری دەبان یەکلا بۆتەوە چۆن یەمەنیەکان خەنجەر تایبەت بخۆیان هەیە ئێمەش لە کوردستانە خەنجەری دەبان میلەتەکە ئێمە بەکارێنەوە سەرکردە و شاعیر و نەتەوەپەرستەکانمان خەنجەری دەبانیان بەکارهێناوە وەکو ڕەمزێکی نەتەوەیی وەک بەڕێز شتە ئەیزانی لەسەر پولەکەی شێ مەحموی نەمر کە سێ ناوپولی هەبووە یەکعانە و پێنجعانە و هەشتعانەی هەبووە خەنجەری دەبانی وەک بوهێمایەک داناوە بۆ ئەو کاتێک کە حکومەتی دەوڵەتی کوردستان ڕاگەیەنی حکومەتی کوردستانی جنوبی خەنجەری دەبانی وەک ڕەمزێ بەکارێنەوە ئەم ژوورەش تایبەتە بۆ پارچەکە لە بوریانەی کە بەکارهاتوون وەکو شەکر شکێن و ئەدەواتی سەرتاشین و ئەدەواتی دان هەڵکێشان و توبی و ئامانە ئەمەش خۆشبەختانە هاوڵاتیانی وڵاتەکەمان پێشکەشیان کردەوە بەشێکی چاکە دەستەکانی خۆشحاڵمیمی زۆر سپاسی جەنەب شتەکەین ئێمە لە خزمەتدا ئەم بەشە دراوانەش لە کوردستانە بەکارهاتون ئەمە دراوی سەردەمی عوسمانین ئەو سەردەمانی کە لە کوردستانی ئێمە بەکارهاتون بەڵام سەرچاوە مێژوویەکانەوەمان بۆ باسەکەن کە
درایوێک هەبووە لە کورسان لە ساڵی 1333 بەڵام هەر بیرمان نەچێشێ مەحموود نەمرش لە سلێمانی درایوێکی دەرکردووە تایبەت بە خۆی سکەی لیاوە چۆن ئەم قاڵبی پوڵی شێخ مارفی دانساز قاڵبەکەی لە ڕووسیا بۆێناوە لە هەمان کاتشە هینی هەبووە سکەی تایبەت بەخۆی هەبووە بەڵام بەداخەوە زۆربەی لەو بەڵگەمێژوویانی سەرکردەکانمان لە بەردەستمانانی ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە خۆمان ئاوەمان لە مێژوو کە لە پوری خۆمان نەداوەتەوە پشتگوێمان خستوون دیارە بەپەیجەکەی بەڕێستان و بە ڕێکخراوەکەی ئێمە تەنها ئێمە ئەتوانین بەشێک لەم ئیشانە بکەین ئەمە پێویستە حکومەت هاوکارمان بێت وە گرنگە هاوکارمان بێت بۆ مانەوە و پاراستنی کە لە پوور و شوێنەواری وڵاتەکەمان لە ئێستا هەر ئەوە نییە خانووەکە لە پوریەکان لە سلێمانی بڕۆخێن بەڕاستی لە هەولێرش هەیە لە زاخۆش هەیە لە کفریش هەیە بەڵێ مامەستا ئەم پارچە مێژوویە هی بنەماڵی ڕەفاییلە کە لە سلێمانی بوون هیچێکن لە بنەماڵە جووەکان ئێمە لەم مۆزەخانەیە پاراستومانە و هێشتومان نێتەوە ئەمە هی سەرەتای سەدەی 19ەیە وە خۆتەبینی هێمای داودی پێوەیە و ئەم پارچەش شوێنەوارناسێک بە ناوی سیمۆنا بۆی عەفوو بۆیان هین کردین بۆیان ڕاساندنکنە و پشکنیان تێکرد کە پارچەیەکە هی سەدەی 8 هی کریستیانەکانی کوردستانە ئەم ژوورەشمان تایبەتە بە دەستنووس دیارە کورد دەستنووسێکی زۆری هەیە بەڵام کۆشکراونەتەوە نمایش نەکراون خەڵک ئاشنانیە بین ئەم دەستخەتا هی سەدەی 19ەیە لە کوردستان ساڵ 1338 نووسراوە لە کوردستانی ڕۆژهەڵات لەوێ نووسراوە چەند زانایەکی کورد نووسیانە باسی جوگرافیای هەموو کوردستانەکە لێرە پارێزراوە و ئەم پولانەش حکومەتی هەرێن پێشکەشی ئەم مۆزەخانەی کردووە ئەو پولانن کە لە ئێستاە بەکارێن لە دام و دەستگا فەرمیەکانی ئەم نیشتیمانەیە و ئەم پولانەش پێم وابێت 414 پولە ئەحمەد جۆڵا هونەرمەند ئەحمەد جۆڵا پێشکەش بەم مۆزەخانەی کردووە هێنامانە بەناوی خۆی و بۆیمان نمایش کردووە لێرێ شتێکی جوانە دەستەکانتان خۆش دەستیەوە خۆش بێ زۆر بەخێر بێن و ئەم پارچانەش دەستخەتن لێرە نمایش کراون و لێرەش لەم ژوورێرە کۆتاژوورمان دەستخەتێکی کارگەحمەی شێخمان هەیە ئەحمەدی پێڵنداچێ بەڕێزە شارە زابیت ئەمە شێخ مەعروفی نوێدێی کاتی خۆی بۆ کاگەحمەی شێخی نووسیوە ئەڵێ کە سەر زۆر بوو ئەقڵکەم بوو زەرا پێوانە زەرا چاندن بوو ئەوەی بۆی مناڵەکان هەم فێری کوردی و عەرەبی بن لەم مۆزەخانەیان پارێزراون و نمایش کردراون ئەو گەشتیارانەی کوێنە سلێمانی سەردانی مۆزەخانەکەن ئەمەش کەشکۆڵێکە لە کوردستان دروست کراوە لە داری جوێز هەر لێریا پارێزراوە لەگەڵ ئەم دەستخەتانیان نمایش کراوە بەڵێ چاکە دەستەکانی خۆش بێ و زۆر سپاس دەکەین کاکە عیفان جان هەر سەرکەوتووی بەڕاستی کارێکی پیرۆزی کردووە بەڕاستی جێدەستی دیارە ئێمە دەستخۆشی لێکین ئێمە سپاسدانەکەین من جارێکە بە ناوی ڕێکخراوی بژانەوەی کە لە پووری کورد بە تایبەتی سپاسی هەڵوێستەکانی تۆ ئەگەم ئاگادارم لە نزیکەوە کە چۆن شەو ڕۆژ خستۆتە سەر یەک بۆ پاراستنی مەعالیمی سلێمانی و مەعالیمی کوردستان و ئێمە لێرەوە ڕایگەین پاڵپشتانین و هەر ئیشێک بە ئێواکرێ لە ئێستەشەوە دوو ژوورتان بۆ تەرخانەکەین ئەتوانن وێنەکانتان لەم ژوورانەیە نمایشکەن بە ناوی پیجەکەتانەوە ئێمە لە خزمەتتانن ئێرە ماڵی هەموومانە ماڵی کوردستانە ماڵی پاراستنی کە لە پوور و دەستنووس و بەڵگەنامە مێژوویەکان زۆر سپاسان دووبارە دەستخۆشی لێکەکەین تۆ زۆر سپاس دەکەین تۆ زۆر سپاس بۆ جەنابت